2020 بوو بە ساڵێکی کرداری و ئاسوودە بۆ هەندێک کەس. هەندێک خەڵک لەم ساڵەدا هەوڵیان دا ستایلی نوێ بۆ قژیان تاقی بکەنەوە. زۆر کەس قژیان وشک ناکەنەوە یا قژیان ساف یا لووس ناکەن، پیاوەکان بەرهەمەکانی قژ بەکار ناهێنن و هەوڵ دەدەن کەمتر شێواز و گۆڕانکاری لە قژیاندا دروست بکەن و لێدەگەڕێن قژیان خۆی وشک بێتەوە کە هێشتا جوان دیارە. سەردەمی نوێ یاسای نوێی دەوێ، هەربۆیە زۆرێک لە سەردەمی کۆرۆنادا هەوڵیاندا شێوازی نوێی خۆیان تاقی بکەنەوە. زۆرێک لە کڕیارەکانم لە ماڵەوە کار دەکەن، لە دوورەوە، بەڕاستی ناتوانێت لە ڤیدیۆکاندا بیبینیت کەسێک شێوازی چۆنە، بۆیە هێشتا بە شێوەیەکی زۆر لە ژنان قژەکانیان دەبڕن بەڵام ڕەنگی ناکەن. ستایلی نوێ بۆ قژبڕین لە ئیستادا کورتکردنەوەی زۆرە، زۆرێ لە ژنان ستایلی زۆر کورت هەڵدەبژێرن. سەرنجڕاکێش ئەوەیە کە دوای بڵاوبوونەوەی ئەنفلەنزای ساڵی 1918، ئەو کاتەش قژی زۆر کورت زیاتر بوو بە باو. ئێستا ژنەکان دێن و دەڵێن قژمان بە تەواوەتی بۆ کورت بکەوە، لەبەر چەند هۆکارێک، دەڵێن نازانین کەی دەگەڕێینەوە سەر کار و ئەگەریش حەزمان لە قژە کورتەکەمان نەبوو ئەوا کاتمان دەبێت بۆ درێژکردنەوەی تا ئەو کاتەی دەگەڕێینەوە سەر کار، چونکە کەس نابینین و من ئامادەم بۆ شتێکی نوێ بەهۆی ئەم پەتایەوە. قژی سروشتی شێوازێکی نوێیە بۆ ژنان، ژنان هەوڵدەدەن قژیان وەک خۆی بهێڵنەوە، ئەوان هەوڵنادەن قژە لوولەکانیان ساف بکەن یان قژی سافیان لوول بکەن. زۆر کەس بەڕاستی ڕازی بوون بە قژی خۆیان بە شێوەیەکی سروشتی، ئەو کەسانەی بە شێوەی سروشتی قژیان لوول بوو هەمیشە دەهاتن و دەیانویست قژیان بۆ ساف بکرێت، ڕقیان لە قژ لوولەکان بوو، بەڵام ئێستا من بەڕاستی ئاراستەیەکی دی دەبینم و ئەوە ماوەیەکە ئەو خەڵکە قژی سروشتی و لوولی چێندراوی خۆیان پێ باشترە. ستایلیست و خانمە ئەکتەر جینا ڕیڤێرا دەڵێ کە هیچ کات بەم شێوەیە لە پیشەکەیدا ئەو گۆڕانکارییە زۆر و قووڵانەی لە مۆدە و شێوازی خەڵکدا نەبینیوە. لە ڕاستیدا زۆرترین گۆڕانکاریم لە پیاواندا بینی، من پێی دەڵێم پرچی کۆڤید، وابزانم هەموو ئەو پیاوانەی لە ژیانمدا دەیانناسم قژیان درێژ کردۆتەوە، پێشتر هەموو دوو سێ هەفتەیەک جارێک دەڕۆیشتن بۆ ساڵۆن و بە تەواوی قژیان دەبڕی، بەڵام ئێستا هەموو قژیان هێشتۆتەوە. زۆربەی ئەمریکییەکان نایانەوێ خۆیان و کەسانی تر بخەنە مەترسییەوە و پێیان باشە لە ماڵەوە قژەکانیان ببڕن، هەر بۆیەش لەم ڕۆژانەدا ئامێری قژبڕین وەک دیاری کریسمەس لە سەرەوەی هەموو دیارییەکانە لە بازاڕەکاندا.